لەگەڵتان بەردەوامە بین و میوانێکی ترم ئامادەیە کە بە هەمان شێوە ستافی بەرنامەکەیە، ئەویش ڕێبین ڕەمەزانە کە هەم بابەتمان بۆ ئامادە کاوەکو ئامادەکار لە پشتی کامێراوە و لەگەڵ ئەوەشا پێشکەشکارێکی بەتوانایە و لەگەڵ ئەوەشا بەرنامەیەکی تەندروستی تایبەتی هەیە. پێم خۆشە بە شێوەیەکی گشتی باسی کاری خۆی بکات لە کەناڵی کەرکوک. سڵاو لێبێ و جەژنت پیرۆز. سڵاو لە تۆش سارا، جەژنی تۆش پیرۆز، جەژنی سەرجەم بینەرانی ئازیزش پیرۆز، بەهیوام هەمیشە لە جەژن و نوقڵانەی جەژن و خۆشی و شادیا بن. هەستەکەم ئەوە زۆر زۆر بووە، ئەو هەموو شتە، ئەو هەموو شتەکەم من. ڕێبین بەداخەوە یانی وایرۆشتم پێوەیە، پێم خۆش بوو نوقڵێک پێشکەش کەم، ئەگە ئاسایی بێ خۆت وەری بگریت سوپاست دەکەم. هەرچەنە ئەدانێک وەرگرم بێ ئێوە ناخۆش. هەستەکەم نوقڵەکەی زۆر تایبەتە، ئەمە هەستەکەم دیاری یەکێ بێ بۆمان هێنابێ. ئەمە دیاری یەکێکە. بەخێر هاتی دووبارە. ئەگەر بە شێوەیەکی گشتی باسێکی خۆت بکەیت و خۆت بناسێنیت فەرموو. بەڵێ من ڕێبینم، تەقریبەن 37 ساڵم، ماوەی دوو ساڵە لە کەناڵی ئاسمانی کەرکوک کارەکەم وەک پێشکەشکاری بەرنامەی بەیانی باش و هەروە بەرنامەیەکی تەندروستیش بە ناوی ساڕێژەکەم. لەناو بەرنامەی بەیانی باشە تەنها پێشکەشکاری نییە، بەڕاستی هەوڵەدەین کۆمەڵێک بابەتی باش ئامادەکەین، ئەو بابەتانەی کە سوودیان هەیە، پەیامێکی گرنگیان هەیە، پەیامێکی مرۆڤایەتیە، پەیامێکی تەندروستیە، ئەوانەش ئامادەکەین. بە شێوەیەکی گشتی کارەکان زۆر زۆر باشە ڕوا و من دڵخۆشم لێرە بەڕاستی، بە تایبەت لەگەڵ ئێوەیە. دەست خۆش بێ، بێگومان ڕۆڵێکی گرنگت هەیە. پێم خۆشە باسی بەیانی باش بکەیت زیاتر. بێگومان تۆ بەرنامەیەکی تایبەتت هەیە کە تەندروستیە و بابەتەکانت هەمووی بابەتی تەندروستین، بەڵام کە دێیتە بەیانی باشەوە ڕۆژانە ئەبینی کە تەوەرەکانت هەمە جۆرن، چۆن پێناسەی ئەکەی؟ بەڵێ تاوان بەرنامەی بەیانی باش لە هەموو کەناڵێکی ئاسمانیە وەک دەستپێکی بەرنامەکە ناسرێ، باشە یانی دەستپێکە بۆ چوونە نێو سەرجەم بەرنامەکانی ترەوە. بەرنامەی بەیانی باش بەڕاستی لە هەموو کەناڵێکە گرنگیەکی زۆر زۆری پێدرێت، چونکە وەک وتم دەستپێکی بەرنامەکەیە، چەندین تەوەری جیاواز جیاواز لە خۆی ئەگرێ. ئەو کەسەی کە پێشکەشکاری بەرنامەی بەیانی باشە بەڕاستی ئەها ئەڵێ سەرێکی لەم لاو سەودایەکی لەولا، دەبێت سەری لە هەموو مەوزوعەکان بێ. بەپێی پێویست پێویستە بەڕاستی زانیاریمان هەبێت لە سەرجەم بابەتەکانە. ئەو میوانانەی کە دێنە ئێرە هەریەکە و لە بوارێکی جیاوازان، لە تایبەتمەندیەکی جیاوازان. بەرنامەی بەیانی باش بەڕاستی بۆ خودی من بابەتێکی زۆر گرنگە، چونکە واکە کە زانیارێکی زۆر زۆری تیا وەدەست خەم، چونکە ئەو میوانانەی کە دێنە لامان بەڕاستی ئەو بابەتانەی کە خۆمان ئامادەیەکەین، هەروەها ئەو خۆ ئامادەکردنانەمان بۆ بابەتەکان بۆ خۆی واکە کە ئێمەش پڕ زانیاری بین، ئێمەش ئەگەر زانیاریەکی کۆنشمان هەبێت دووبارە update ی کەینەوە و بتوانین لەسەری بەردەوام بین و زیاتر پەرەی پێ بدەین. زۆر چاکە. تۆش بە هەمان شێوە بەدەر لەوەی کە بەرنامەیەکی ترت هەیە کارێکی تریشت هەیە، بەڵام لەگەڵەوەیە بە هەمان شێوە وەکو هاوکارمان ئاوارە بالانسێکی باشت دروست کردووە. ئەتوانین بڵێین ستافی بەیانی باش ڕۆڵێکیان هەبووبێت لەم بابەتەیە؟ بەڵێ، بەڕاستی من کارێکی ترشم هەیە بەدەر لە ئێرە. هەوڵم داوە باڵانسێ ڕابگرم بەڕاستی، بەڵام هەمیشە ئەڵێم بە یارمەتی ئێوە کە هەمیشە یارمەتیتان داوم کە بتوانم ئەو ئیشەی ترشم بکەم و بتوانم لێرەش بەردەوام بم، ئەوە جێگای دەستخۆشیە بۆ ئێوە ڕاستی، زۆر سوپاس. هاوکارمان لەسەرەوە کاک فەرهەنگ ئەڵێ سێ دەوامی تر ئەکا، ئەو سێ دەوامەی تر چییە؟ شتێک هەیە ئەزانی چییە؟ ئەم بابەتە تۆزێک گاڵتەی تیایە و تۆزێک ڕاستیشی تیایە. بەڕاستی ڕاستەکە سێ دەوامی تر نییە، نا بەو شێوەیە نییە، بەڵام من عیادێکی بچووکم هەیە، نۆرینگەیەکی خۆم لە بواری تەندروستی کارەکەم، نێرسم. نۆرینگەیەکی بچووکم هەیە، مەبەستی ئەوەیە و ئیشی ئێراکەم و ئیشی نەخۆشخانەشەکەم. ئیتر هەوڵم داوە کاتەکان بە پێی ئیشەکان دەستنیشان بکەم. جا ئەو فەرەنگ زۆر جا قسەیەکی هەیە ئەم جارێ ئەڵێ ڕێبین هەستەکەم کاتێکی فەراغت هەیە وەرە ئیشێکی ترش هەیە ئەو ئیشەت بۆ بدۆزمەوە. خۆت کەسێکی چالاکی. بەڵێ بەڕاستی وتەیەک هەیە ئەڵێ ژیان واتە جوڵانەوە لەسەر زەوی، مردنیش واتە حەوانەوە لە ژێر زەوی. بەڕاستی بڕوام بەو جوڵانەوەیە هەیە. باشە جوڵانەوە بە مانای ئەوە نا یانی تۆ بجوڵێیتەوە، نا، بە واتای ئەوەی کە هەمیشە گۆڕانکارییەک هەبێت لە ژیانا. ها نازانم یانی یەکەم جار کە لە بواری تەندروستییە دامەزرام. ڕۆشتمە ئەوێ کۆمەڵێک هاوڕێ و دۆستی ئەزیزم بینی بەڕاستی لێرەوە سڵاوم هەیە بۆیان یەکێک لە پرسیا یەکەم پرسیارم لە ئیشەکەم ئەوە بوو وتم کابرایەکی پیر پیر نەبوو تەمەنی 65 ساڵ بوو وتی وتم تۆ چەند ساڵە ئیشەکەی؟ وتی وەڵی من تقریبا 30 ساڵە خزمەتم وتم 30 ساڵە لە چوارچێوەی ئەم بینایە و هەر هەمان ئیشەکەی؟ وتی ئەرە وەڵا. ئیتر یانی ئەستەکەم بۆ هەندێک مرۆڤ لەوانەیە ئەوە شتێکی ئاسایی بێ بەس بۆ هەندێک کە هەمیشە چوزانم چاویان لە گۆڕانکاری بێ لەوانەیە ها هەوڵدەن بۆ شتی تر بەو شێوەیە. بەرنامەی بەیانی باش بە فۆرم و بە گۆڕانکاری و updates ئەگەڕێتەوە تۆ تا چەند خۆت بۆ ئامادە کردووە و پەیامی تۆ چییە کە پێت خۆشە لە ڕێگەی بەیانی باشەوە پێشکەش بکرێت؟ بەڵێ بەڕاستی زۆر دڵخۆشم بەوەی کە کۆمەڵێک گۆڕانکاری کۆمەڵێک گۆڕانکاری کراوە لە بەیانی باشە چ لە ڕووی ستۆدیۆوە چ لە ڕووی quality بابەتەکانەوە هەروەها بۆ میوانەکانش ئەمە دەرفەتێکی باشترە بۆ ئێمە کە کاری باشتر بکەین و پەیامەکانمان باشتر بدەینە گوێی و چاوی بینەرەکانمان ئەمە یارمەتیدارە کە کەرستێکی زۆر زۆر باشترە بۆ ئێمە کە بتوانین کاری باشتر و باشتریش بکەین بەڕاستی من بەمە دڵخۆشم. زۆر سوپاس. سلامەت بی یەک شتێک هەیە ئاوارە باسی شتێکی کرد وتی هینا وتی یەکێک لە کادرەکان یەکێک لە هاوڕێکانمان باسەوەی کردووە کە هەوڵدەنەمتان بە fresh ی دەرچن ئەوت یەکێک لە کە ناو یعنی یەکێک لە ستافەکەی خۆمانە ناوەکەشی نێنا منش ناوەکەی نایەنم بەس یەکەم پیتی ناوەکەی سارایە سارا. یەکەم پیتی سارایە. ئیتر نازانم پێتان وایە منش بە fresh ی دەرچووبێتم؟ ئەمە بێت بە بابەتێک لە بەیانی باشە بۆ لەمەودا بوترێتەوە. هەمووتان fresh دەرچوونەوە هەمووتان پڕ وزەن دەستتان خۆش بێ. خۆشحاڵ بووم کە ئەمڕۆ ئامادە بووی. دوا پەیامی تۆ چییە؟ بەڕاستی سپاس بۆ تۆ سارا. سارا وەکو ئامادەکار و وەکو لێپرسراوی بەیانی باشە بەڕاستی لەگەڵمان هیوای سەرکەوتن بۆ تۆش ئەخوازم بەڕاستی هەر فکرەی ئەم بەرنامەیە و بەو شێوەیەش هەر تۆ بووی بە هەمان شێوە بە هیوام بتوانین وەکو خێزانێک پەیامی باشتر بگەیەنین بتوانین لەگەڵ میوانەکانمان تێکەڵاویەکی باش دروست کەین بۆ ئەوەی ئەوانش بتوانن ئەو پەیامەی هەیانە بۆ میوانەکان بیگەێنن. دڵنیام لە داهاتووە کاری زۆر باشەکەین و بەیانی و دوو بەیانی و سێ بەیانی لەگەڵتان بەردەوامەبین ئیتر هەتا هەتا. سپاس بۆ تۆ سارا. سپاس بۆ تۆ دەست خۆش بێ بەخێرهاتی. بەڕێزان ناوبڕێکی تر وەرەگرین و ئەگەڕێینەوە.